گەندەڵی ئەو پەتایی کە سەرجەم جونگەکانی حکومەتی هەرێمی کوردستانی گرتۆتەوە بە شێوەیەک ڕێژەکەی لە زیادبوونە کە گەیشتووەتە ئاستێکی مەترسیدار لەم چوارچێوەیەشدا ڕێکخراوی ستۆپ بۆ دژە گەندەڵی راپۆرتی ساڵانەی خۆی بڵاو کردەوە ئاماژەی بە ژمارەیەکی زۆر گەندەڵی لە کەرتی نەوت و تەندروستی و کشتوکاڵ و زەویزار و سێکتەری گشتی کردووە ڕیزبەندی مەلەفەکان دۆسیەکانی گەندەڵی سێکتەری نەفەت زۆرترین یانە دواتر پێشێلکردنی لەسەر زەوی وزار دواتر تەندروستی پاشان ئەو سێکتەری گشتی دێتن کە پێک دێتن لە سێکتەر جیاوازەکانی ساڵی یەکەم 116 دۆسیە بوو ساڵی دووەم 67 دۆسیە بە بەراورد ئەو دوو ساڵە ساڵی ڕابردوو زیاتر میدیای کوردی تەرکیزی لەسەر دۆسیەکانی گەندەڵی بوو بەڵام ئەو ساڵەکە بۆ هۆی ئەو هەندە قەیران دروست بوو مەلەفی ئەو ڕیفراندۆم هاتە پێشێ میدیا کوردی زیاتر تەرکیزی لاکرد لەسەر دۆسیەکانی گەندەڵی لە دوای پەخستنی پەرلەمانی کوردستان ڕێژەی گەندەڵیەکان ڕووی لە هەڵقشانە ئەندامێکی لێژنەی دەستپاچی پەرلەمانی کوردستانیش دەڵێت ژمارەیەک بەرپرسی حیزبی و حکومی پەخستنی پەرلەمانیان بە هەڵزانیوە بۆ ئەوەی پەرە بە گەندەڵیەکانیان بدەن هەرچەند لە کاتی خۆی شاوەکو و پێویست هەماهەنگی لەگەڵ پەرلەمان نەبووە بەڵام لە دوای نەمانی دەوری پەرلەمان و پەرخستنی پەرلەمان بە تەئکید گەندەڵی زیاد دەکات و لێپێچینەوە و لێپرسینەوە نییە بۆ دەسەڵاتی جێبەجێکردن و لە ئێستاشا توانم بڵێم ینی بە تیشک لەسەر ڕوچۆنێتی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و لیژنەکانی چاکسازی ئەمانە بەو شێوەیە نەماوەندی کە خەڵکیان سەرقاڵ کردو بە بابەتی ترەوە وەکو ڕیفراندۆم وەکو کێشە و ململانی نێوان حیزبەکان و ڕێککەوتنەوە و کاراکردنەوەی پەرلەمان و کارانەکردنەوەی و ئەمانە هەمووی وای کردو بەڕاستی گەندەڵی زیاتر بووە کەمتر نەبووە لە ئێستاە بەڕای ئێمە لەبەرەوەی هیچ لێپرسینە و چاودێریەک نییە گەندەڵی خۆرەیە بۆ دەسەڵات لە هەموو شوێنەکە و بەتایبەتی لە هەرێمی کوردستانە ئەگەر ئیرادەی جددی نەبێ بۆ چاکسازی هاوکات لە ماوەی ڕابردوودا چەندین دۆسیەی گەندەڵی ئاراستەی داواکاری گشتی کراوە لە ناویاندا دۆسیەی ژمارەیەک بەرپرسی حیزبی و حکومیش هەیە نوێنەری داواکاری گشتی هەرێمیش دەڵێت ژمارەیەکی زۆر کەیسی گەندەڵی لە کەرتە جیاوازەکان ئاراستەمان کراوە و بەشێک لە بەرپرسانی حیزبی و حکومیش بەهۆی ئەنجامدانی گەندەڵی سزا دراون ئەنواع وشکاڵ خەڵکی تیا هەیە لە مەسئولین لە غەیری مەسئولین لە خەڵکی ئاتیادی هەموو ئەو کەسانان و عدەدێکیان بەڵێ داواکراون و وەکو وتم بەڵام ئەم پرۆسانە پرۆسەیەکە زۆری پێچێ قۆناغی دادگایی کردم ڕەنگ بێ هەنی حاڵەت زەمەنی بوێ کاتی بێ بێگومان ئێمە وەکو ئەرکی خۆمان ئیشمان متابعە و بەدوادا چوونی و کەیسانێ و بەردەوامی لە متابعاکردنی کەیسەکان دیاردەی گەندەڵی دیاردەیەکی جیهانیە بەڵام ڕێژەکەی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر جیاوازە بەتایبەتی لە وڵاتە دواکەوتووەکان ڕێژەکەی بەرزترە هەر لەگەڵ لەدایکبوونی گەندەڵیش وەکو دوانە لەگەڵی لەدایک بووە هەرچەندە ئیدارەکە دەکەوێتە تەمەنەوە گەندەڵیش زەختر و بەرفراوانتر دەبێت تا گەیشتووەتە ئەو ئاستەی ئەوانەی ئەم ڕژ ئیدارەکە بەڕێوە دەبن پێش هاوڵاتیان بەبێ شاردنەوە ڕای دەگەێنن کە بەڵێ گەندەڵی هەیە بەڵام تا ئێستا ئیرادەیەکی جددی لە بەرپرسان بەدی ناکرێت بۆ پێشگرتن لە گەندەڵی وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر